لو دمیدا جوی هل دخن بو تاره لو دمیدا جوی هل دخن بو تاره لو دمیدا مامله دلی قطاره یادم بکن یادی منی دور ولات یادی منی ربواری رگای خبات بسلاو لئوی خوشویس بینرانی هجای تلویزیون گلان امشو لا برنامه چی تایبت دا که هاوکاتا لگل سالیادی یکمینی کۆچی دوایی هنرمندی گەورەی کورد هنرمندی دەنگخۆش و دەنگزوڵاڵ مامەستا محەمەدی ماملێ کە پار ساڵ لە ڕۆژێکی وەکو ئەمڕۆدا بوو پەپۆلەی ڕۆحی ئەم هنەرمەندە گەورەی کورد بەرەو ئاسمانی نەمری لە شەقەی باڵیدا و محەمەدی ماملێ بوو بە ئەستێرەیەکی پڕشنگدار لە ئاسمانی ئەدەبیاتی کوردیمان لە تەلەڤیزیۆنی گوڵان هاوکات لەگەڵ سالیادی کۆچی دوایی ئەم هونەرمەندە مەزنەی کورد بەرنامەیەکی تایبەتمان بۆ ئامادەکردوون بەو هیوایەی جێگای ڕەزامەندی هەموو لایەکتان بێت ئەگەر نووسینی شیعر یان پەخشان و چیرۆک و ڕۆمان دەلاقەیەک بێت بۆ خستنەڕووی هەستی مرۆڤ ئەوا هونەری ئاواز و گۆرانی دەروازەیەکی فراوانتر دەبێت بۆ دەربڕینی ئەو هەستە و لە هەمان کاتدا بەستنەوە و پێکەوە گرێدانی هەستەکانی تر دەبێت کە لە ئاوازێک یان لە گۆرانیەکدا تێکەڵ بە یەکدی دەبن مامەلەی هونەرمەند لەو مەیدانی دەربڕینەدا بە یەکێک لە شۆڕە سوارانی کاروانی هونەری ئاواز و بە ئەستێرەیەکی گەشی ئاسمانی ئەدەب و فۆلکلۆر و بە یەک لە گۆیندە لێهاتووە بیروردەکانی کورددا دەنرێت کە ئەسپی خۆی تاوداوە و بەهۆی ئەو دەنگە زوڵاڵ و ڕەسەنەیەوە مرۆڤ دەباتە دنیایەکی پڕ لە خەیاڵ و جوانی دەنگم لە ڕادیۆ مەهاباد ئەبی تەلەبە بووم گەنج بووم یەکی دوو گۆرانی زۆر جوانی هەبوو کە دائم بوو خۆم لە ماڵەوە لەگەڵ برادەر بستمە بوو خۆم ئەم خوێندەوە تاکو چوومە سەر ڕادیۆ تاران یەکی لە گۆرانیەکانی کە بەڕاستی گۆرانیەکی فۆلکلۆری شعري بلد وفائية بناو شيرين تشيئة رئيسي كمن كاتي شيرين تشيئة رئيسي مود تنيابا أشكو تنيابا خوشويتي دايدي كاتي حموغو البته غورانيا غوراني في هر بلد كردية لەلایەن موسیقاوە شوێن و جێگێکی تایبەتی خۆی هەیە جگە لە شەرەکەی بەرزە گۆرانیەکەی زۆر زۆر بەرزە ئەمە بوو بەهۆی ئەوەی کە کاتە محەممەد دەنگی من لە ڕادیۆ تاران بدی تێت و من بۆ ئەوە جار کە چوومە مەهاباد خەڵکی زۆر کە پێشوازیان کردم و لە شوێنێکە دابەزین لەپڕ سێرم کردیتم کە
کردی که بالا دزدی رومت جوانی را کپی که کرد لنا او همو حتی باوشی تیر کردن من نم نمتی دباید بلان دوائی اوی تا پیوتن و تی کاکم اتر اوی تا من امی تواهی بکم زو خشالم تا تو تواهی کرد مش آگام نبوگم موضوع چو باسی چی اکاد برادرم سی او همه معاملی هست دوائی من باوشم تیر کردو ماشم سزوا و اما شخصیتی معاملی بو من روم سزوا تا او شخصا نه تنها هنرمند هنر دوست میشه یعنی دوست خوشحال بود که دورانی که او به شیوهی که تر به استقرایی که تر و حتی هنده لشارکانی که گورا بود هنده لگورانی کش گوردا بود این با شیوهی تکمیری گورانی که تینوتی محمدی معمله با آواز و گرانی کردی هر بطنیا لکانیاوی سرساوگشی فولکلور دا نشکاوه بلکو شعری زور لشاعرانی گوری کردی لدورانی خوی دا کردو با گرانی و آوازی بقد بالای با دارشتون لوانش وفایی شاعر کوا محمدی معمله گلیگ لشعرکانی او شاعر مزنی کردون با گرانی و آوازی بدوشی با داناون هر وحا شعری شاعرانی وگ معرفی آغایی و سلیمان شاولی و مامستا گورانو تن شعر چی خیام و مامهجاری مکوریانی کردون با گورانی و پیشکش با جوگرانی خوشویستی خوی کردونا معمولی وکو انسانی چی کرد وکو هنرمندی چی کرد هر لزو و حتی به اشو آغایی نتوکی خوی کردوا معمولی ایچه گولو کسانی که نکر به هنرکی با خودی خوی و با تعلاچی خوی لزار شورشی کرد و با تایبتی لدام زراندنی کماری کردستان لمحابات با خوی آماده بولوی و با خوی اندام یک بولا حزب دیموکراتی کردستان او سردما آدمیزاد یک یامروفی که هنرمندی هزناسکی و کمامله کل سرطای جیانی و دست با بیتناو کوری سیاست و حزب ایشو آزارکایی نتوقی خوی که پیتانوایا دبی صبر تو دبی چون کات تو دبی چون بتوانی خوی نتوکی خوی راضی که بیگمان معامله همیشه گرای و لو خلبستانی لو شعرانی که بتوانی لنزیک و سوز و هستی نتوکی ملت کی خوی در رجای خنر کی خوی و با خرچی راب گینه بیگمان معامله چه چه بلو هنرمند جورانی که امکاری کردو لوانی من نارم نکار بکم و بزیادی شو کردویتی هر چند بلای معامله و هر چی بیکر باز زیاد نبو لعنه چی سرکوتو لحنری گرانیکانی محمدی معامله در برینی هستی نتوایتی و شورجیری بو لگرانیکانی دا برانبر با گلکی ام لعنش کات یک زیادر بدیار دکود که شعر چی برز و پرمانای دکر دا گرانی و پیشکش با جوگرانی دکر وک او هنرا و برزی مامهمنی مهابادی که معامله کردی با گرانی و آواز چی پر بزوشی بودانا گرانی کش با شعری مدنون بلیلی خود منازا که دیار لم حل بستناس کده مبستیان شهید خوشک لیلا قاسم بوا هر وحا شعری منافسینم امن دم گوت لدنیا دا بمینم لبر کس استما سردانوینم هر وحا تن شعری چی دیکی مامستاهی منیش که معامله آواز و گرانی بودانانو پیشکش با جوگرانی خوی کردونا لگل مامهمنی مهابادی دا محمدی معامله زور سات و سودای خوش یاندبه و همن به شعر و معامله با گرانی زور زاران کاری درویشانه انساس کردوا گلیک زاران دلی شوگاریان شخ کردوا و که زیوان هنوات سرخوانی دانشتنیان او دوستایتی و هاوسوزی همن لگل معامله هیت که تناند لغربت و دورکوتنو آوربونیش دا فراموش نکراوا او تا مامهمنی مهابادی لشعر چی برز و جوانی دا لدیوانی تاریک و رون بنیوی یادم بکن که لبستویه چی یانزی 1973 دا گتویتی و دلی لو دمی دا جوی حل دخن بوتاره لو دمی دا مامله دلی قطاره یادم بکن یادی منی دور ولاد یادی منی ربواری ریگای خبات یادی منی بیبش لخوشی و شادی
یادی منی سودا سری آزادی لو دمی دا گری از بلد گرما لو دمی دا جسل خام خندن ما لو دمی دا جود کونا خورانا لو دمی دا جسل خانواده مامله هر لسره تاوه تاوه کو با امرو دگات بنماله چی هنر دوز بونو تنجه چی پرجوش و خروش و زلالیان هبوه امش وای سردوه که جوگرانه چی زور لحر چوه چی کردستان با خویان پیدا بکنو هنر پیشکش با اوان کن Yeah.
قسم هيدا لایەنێکی سەرکەوتوو دیاری هونەری گۆرانیەکانی مامله قەتارە کە بە جوانترین شێوە لە جێگای گونجاو لە پێشیان لە دوای گۆرانیەکەوە دێت بە جۆرێک ئەم قەتارە ئەدا دەکرێت سۆزی گوێگرتن بۆ لای خۆی ڕادەچێشێ و سیمایەکی شیرنتر بە ئاوازەکە دەبەخشێ هونەرمەند مەزهەری خالقی لەبارەی قەتارگوتنی مامله دەڵێ بە زۆری قەتار لە هونەری کوردیدا لە ناو بنەماڵەی مامله دا باوە و هیچ کەس وەک مامله ناتوانێت قەتار بڵێ و بەو شێوە هونەریە دەری بڕێ هەروەها هونەرمەندی دەنگزوڵاو عەزیزی شاروخی لەبارەی هونەری قەتار خوێندنی مامله هەمان ڕای مامۆستا خالقی دووبارە دەکاتەوە و پێی وایە قەتار خوێندنی مامله لەگەڵ گۆرانیەکانیدا لە کۆنەوە لە نێو بنەماڵەی مامله‌دا و لەسەر دەمانی باپیرە گەورەیانەوە سەری هەڵداوە و بۆیان ماوەتەوە بە کوردی و بە کورتی دەکرێ بڵێین هونەری قەتار لە ئاواز و گۆرانی مامله‌دا کاڵایە بە قەت باڵا مەد لەباری دەنگەوە کە دەتوانم بڵێم سوڵتانە و لەباری گۆرانیەکانیشەوە هەر گۆرانێکی کە کوتوویەکی نیگە بێ لەباری هونەریەوە هەڵیسەنگێنی کەمو کاستی تێدا نیە یعنی کەمو کوڕی تێدا نیە بەتایبەت کال محەممەد لەسەر قەتارەکانی کوردی تا ئێستا کەس بەو سوڵەتەی کاری نەکردەوە شاید مەسەلەن باوکی یا براکەی کوتوویانە وەلی ئەو جۆری کە کاز محەممەد پوختە بۆم بە نەزەری من ئەوانە بە ئەو پوختە گیان نەبوت دەلیلەکەشم ئەوەیە کە ئەو دەلیلکنە هەر شێوە قەتارێکە بۆ چون ئەمە وا بە دەستگاکان وارید نەبوون وەلی وەختایەکی کە عیلمی مۆسیقی لەنێو مەدا پێشرەفتی کردو دەستگاکانمان ناسیوە وردە وردە مەسەلەن هەر ئاهەنگی کە لە هەر مایەکیدا بۆ حەسانیمانە ئەوە مەسەلەن دەفڵان دەستگایدایە وە قەتارەکەش ئەو دەستگایدا قوتراوە بە نەزەری من کاک محەممەد ئەو کاری لەبارێکی زۆر پەرەی بە گۆرانی داوە دەلیلەکەشی ئەوەیە کە سەر ڕاوای ئەوەی ئەو ئاهەنگانەی کە لە ڕابردوو لە بابی یا لە برایی یادا ڕابردووکان وەریگرتووە سەعی کردو مەسەڵەن کۆمایەکی زیاتر کۆکاتەوە و بەتایبەت لە یا لە فۆلکلۆرکیەکان و یا لەو گۆرانی بە ئیسلام غیرە کوردەکان کە شامبی فارسی تورکی دەبێت ئەوانی هێناوە بە شێوەیەکی زۆر جوان کوتوویەوە بە سوڵەتێکی کە بەڕاستی مەعلومەیە کە ئەوانە ئاهەنگی غیرە کوردی چون لەباری کۆمەڵایەتیەوە چۆن بڵێم کاک محەممەد ئینسانێکی زۆر بەفام و بەدەرێک بوو و سەر ڕای ئەو مەسائلەش خاوەنی هەستێکی زۆر ناسک و بیروباوەرێکی زۆر جوان بوو و سەر ڕای ئەو مەسائلەش ئینسانێک بوو دێنێ و کۆمەڵی ئێمەدا تا ئەو لەحزەی کە بە ئێستا وەفاتی فەرمی ئەو گەورەی و شەخسێت و لێهاتووی خۆی هەر ڕاگرت لەوانە بوو کە زۆر فەرقی ناکرد چ لە لەگەڵی خوارەوە بێت چ لە قودرەت و ئەوجی سەرەوە بێت بە هەموو شێوەیەک ئەوەی وا خۆی ئەیگیرێت و وەکو گوێگەر ئێمە هەموو کەسێک ئینتزاری بوو گوێ لێ بێت عینی ئەوەی بە گوێگەر تەخمین بکرد سەر ڕای ئەوە